هولێر ئامادەکاری بۆ پێشوازی لە ساڵی نوێی 2020 دەکات. شەقام و ناو بازاڕ و شوێنە گشتیەکان ڕازێنراونەتەوە و خەڵک و گەشتیارانیش هەر لە ئێستاوە شەقامەکان و دەوروبەری قەڵای هەولێریان پڕ جووڵە و قەرەباڵغی کردووە. ئیدارەی پارێزگای شارەکەش بۆ یەکەم جار لە دوای شەڕی داعشەوە ڕایدەگەیەنێت کە بودجەیەکیان بە نزیکەی 100 ملیۆن دیناری عراقی بۆ ئامادەکاریەکان و جوانکردنی ناو شار تەرخان کردووە و قایمقامی قەزای ناوەندی هەولێریش باس لە ئامادەکاریەکانیان دەکات. وەکو دەستپێکردنەوەیەک سەرۆکایەتی حکوومەت بودجەیەکی کەم دەتوانم زۆر کەمتر لە 100 ملیۆنیش وەکو شتێکی ڕەمزی ڕەزامەندیدا کە خەرج بکرێتن لژنەیەک پێکێنرا لە پارێزگا. ئێستا ئەو لژنەیە دەست بەکار بۆ چەند ڕۆژێکە چەند شوێنێکی سەرەکی لە ناو شاری هەولێر لەسەر شەقامە سەرەکیەکان شوێنە گشتیەکان بە تایبەت ناو بازاڕ و دەوروبەری قەڵا ڕازاندرایتەوە. هەروەها پلانی ژوایەکەوە لە ڕێگای بەڵێن دەرێک چەند جۆرە یاریەکی ئاگری یاری ئاگرینەکان هاتووە، ئەوەش لە شەوی سەری ساڵ لە کاژمێر 12 تەواوەوە یا باڵێن لە ساڵی ئێستاوە کە دەرباز دەبین بۆ ساڵی نوێ دەتەقێندرێتن. جیاواز لە شار و شوێنەکانی دیکە، هەولێر وەک پایتەختی هەرێمی کوردستان ساڵانە لە بۆنەوەیدا جیاوازەکاندا لە شارەکانی دیکەی ناوەڕاست و خواروی عێراق و تەنانە دەرەوەی عێراقیش گەشتیاران ڕووی تێدەکەن و خۆشیەکانی خۆیان ئاوێزانی ئارامی و ئاوەدانیەکەی دەکەن. بەڕێوەبەری پۆلیسی هەولێریش ڕایدەگەیەنێت لە ئێستاوە تەواوی هێزە ئەمنیەکان کەوتوونەتە حاڵەتی ئامادەباشی بۆ پاراستنی ئارامی و سەرماڵی هاوڵاتیان و گەشتیارانیش. ئەو شوێنانەی کە تێدا ئاهەنگ دەگیرێت زیاتر لە 130 شوێن لە ناوشار هەولێر ئاهەنگ دەجێدرێت شوێنەکان بێ لە ئەو ئاهەنگانەی کە خەڵک لە ناو باغی شار و لە ناو بازار لە باغی شانەدەر لە مۆڵەکان ئاهەنگ دەجێرن، هەموو ئەو شوێنانە لە ژێر چاودێری و سەرپەرشتی هێزە ئەمنیەکان دەبێت. من لێرەوە داوا لە هەموو هاوڵاتیان دەکەن دەکەین کە هاوکارمان بن بە تایبەتی شەوی سەری ساڵ لەبەرەوەی قەڵەباڵغێکی ئێزگار زۆر ناو شار دروست دەبێتن. بە بۆنەی هاتنی ساڵی نوێی 2020 تەنها لە ناو شاری هەولێردا 130 ئاهەنگ و کەرنەڤاڵی جیاواز دەگردرێت کە سەرجەمیان لەلایەن کەرتی تایبەت و گەشت و گوزارەوە ڕێکخراون. چاوەڕوانیش دەکرێت بە بۆنەی بەشداری لە ئاهەنگ و خۆشیەکانی سەری ساڵ جگە لە هاوڵاتیانی ناوخۆ بەدەیان هەزار گەشتیار ڕوو لە شاری هەولێر بکەن و ئاوێتەی ئارامی و جوانیەکانی شارەکەی پیرەقەڵات ببن. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.